بێجگە لەوەی کە ئێمە پارێزگاری دەکەین لە پاراستنی دارستانەکان و داری سروشتی، ئێمە لە هەمان کاتدا چۆن بڵێی هەڵمەتی نەمام چاندنمان هەیە کە ئەمەش گەشەپێدانێکی ژینگەییە، بە تایبەت لەم ناوچەیەدا ئێمە ساڵانە هەڵمەتی نەمام چاندن و درەخت چاندن دەست پێ دەکەین کە ئەمە وەکو دەیبینن ئەم باخچەیەش یەکێکە لە نمونەکان، یەکێکە لە نمونە لەو نمونانەی کە ئێمە ساڵانە چەندین باخچە دروست دەکەین، بە تایبەت لە وەرزی پاییزاندا، وەها لە وەرزی بەهاردا ئێمە هەڵمەتی نەمامچاندن دەست پێ دەکەین بۆ ئەو شوێنانەی کە بە تایبەت هیچ دارێک، هیچ دار و هیچ نەمامێکی لێ نییە، هیچ دارستانێکی لێ نییە، بە تایبەت ئەو شوێنانەی کە ڕووتەڵن. ئێمە هەوڵ دەدەین لە بەهۆی نەمام چاندن و بەهۆی دروستکردنی دارستانێکی بچووک بە تایبەت ئێمە هەوڵ دەدەین ئەو شوێنە سەوزتر بکەین و کە ئەمەش ڕێگایەکی دیکەیە بۆ پاراستنی ژینگە لەم چۆن بڵێ لەم سنوورەدا. و هەروەها بێجگە لەوەی کە ئێمە ساڵانە نەمامەکان هەڵمەتی نەمام چاندنمان هەیە و هەروەها دوایەوە کە دەستمان کرد بە دروستکردنی دارستانەکان، ئەو دارستانانەی کە ئێمە ساڵانە دروستی دەکەین یانی نەمامی جۆراوجۆریان تێدا هەیە، بە تایبەت چۆن بڵێ نەمامی میوەکان، هەموو جۆرە میوەکانی تێدا هەیە و ئەو نەمامانەی کە زیاتر بە تایبەت لەو سنوورەدا خۆ دەگرن و بەرگەی سەرما و وەرزی زستان دەگرن، ئێمە زیاتر ئەو جۆرە نەمامانە لێرەدا پەرە پێ دەدەین و زیاتر ئەوان دەچێنین لێرەدا. زیاتر هاوکاری ئەو کەسانە دەبین کە یانی کارێک دەکەن بۆ پەرەپێدانی ژینگە لەم ناوچەیەدا، یانی بۆ سەوزکردنی ناوچەکە، بە تایبەت لە سنوورەکەی خۆیدا، لە گوندەکەی خۆیدا. ئێمە چۆن بڵێی زیاتر هاوکاری ئەو کەسانە دەکەین بە لە ڕێگەی ناردنی مەکائین بێ یاخود هەر شتێکی دیکە، یان هەر چۆن بڵێ دابینکردنی نەمام بێت بۆ ئەو کەسانەی کە دەیانەوێت زیاتر خولیای ئەوە دەکەن کە ژینگەی بناری قەندیل بپارێزن و.